بابەتێکی زۆر گرنگ کە بەلای هەموومانەوە گرنگە نەخۆشی کۆرۆنایە و بەتایبەتتر ڤاکسینی کۆرۆنا. بە خۆشحاڵیەوە ئێستا ڤاکسینەکە بەردەستە و ماوەیەکی زۆرە ئەم ڤاکسینە لە کوردستانا هەیە و هەموو کەسێک ئەتوانێ وەریگرێ، بەڵام بەشێکی تری ناخۆش ئەوەیە کە ڕێژەیەکی زۆری هاوڵاتیان خۆیان نەکوتاوە و ئەبینین کاتێ خۆمان ئەچین ڤاکسینەکە وەربگرین، من بینیومە کە زۆر چۆڵ ئەو شوێنی کە ڤاکسینەکەی لێکرێت و چەند کەسێکی کەمی لێیە. بۆ ئەوەی باسی ئەم ڤاکسینە بکەین ئایا چۆن سەلامەتە و چەند زەرور و پێویستە کە تۆ خۆت بکوتی بە تایبەتی لەم کاتەیا، بەڕێز دکتۆر سەفین عوسمان پسپۆڕی نەخۆشیە گوازراوەکانمان لەگەڵە. بەیانیت باش دکتۆر. بەیانی جەنابتان و هاوڵاتیانیش باش، زۆر سوپاس. دکتۆر من پێش دوو هەفتە دۆزی دووەمم هەبوو، ڕۆشتم کوتانەکەی خۆم بکەم، بەڵام سەیرم کرد ئەو شوێنەی کە من چووم کوتانەکەی لێ بکەم زۆر زۆر چۆڵ بوو، پێش من تەنها یەک کەسی لێ بوو و هیچ کەسێکی تریش لەوێ نەبوو کە خۆی بکوتێ. ئایا هۆکاری ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ بۆچی لێرە خەڵکی ئەونە دوور کەوتوونەتەوانێ و بیریان لای ئەوە نییە کە بڕۆن خۆیان بکوتن؟ بەڕاستی ئەوە ئەگەڕێتەوە بۆ هۆشیاری کۆمەڵگا، یانی شتێکی سەیرە هەموو بابەتێک وایە لە بیدایەتا کە ڤاکسین هاو پەلەقاژە و بەرکەوتن یانی قەرەباڵغی دروست بوو لەناو سەنتەرەکانا، ئیتر دواتر نازانی خەڵک بە مقۆ مقۆی ناو خۆی بۆتە هۆکارێک کە بێتە کشانەوە لە ڤاکسین و دوو وەکوی تێبینیەکەین یانی کوشندەیی ئەم کۆرۆنایە ئەمنە زۆرە ئەمەندە زۆرە ناو هاوڵاتیانە خەڵک بە چاوی خۆی بەڵگەکە دەبینێ واتە نەکردنی ڤاکسینەکە بەڵێ بەڵگەکە دەبینێ کە ڕۆژانە مامی خۆی دراوسێکەی کەسێکی دیکەی ئازیزی لە ناو سۆشیال میدیاکە هاوڕێکانی بینێ کە کەسیان لێ دەڕوات بەڵام هێشتا قەناعەتی پێ نەهێناوە بە تەنگیەوە نیە یاخود هەندێ جار بە تەسەوری من سروشتی خەڵکی کوردی خۆمان وایە پێ ئەچێت تاقەتی نەبێت. من بەڕاستی من زۆر جار خەڵکی کە وەڵای تاقەتم نیە جارەکە بزانم هەفتەی داهاتوو ئەچم بەڵام نازانێت کە ڕۆژێک چەند گرنگە بۆ ژیانی خۆی و کەسی ئازیزانی. بەڵێ دکتۆر ئەم ڤاکسینە بێگومان کە ماوەیەکی زۆرە ئێستا هەیە ئەتوانین بڵێین و لە چاو پێشووترا لە وڵاتەکانی پێشکەوتوەکانا ڕێژەیەکی زۆری هاوڵاتیانی خۆیان خۆیان کوتاوە. تۆ ئەومان بۆ باس بکە کە ئایا ئەم ڤاکسینە تا چەند سەلامەتە و زیانێکی وای نییە کە ڕێگری و لێ بکا لەوەی کە بترسی کە قەلەق بی بچی ڤاکسینەکە بکەیت؟ بەڵێ، بە هەموو جۆرەکانی ڤاکسینەوە کە دروست کراوە لە وڵاتانی پێشکەوتووش، لە ئەمریکا سێ جۆر هەیە لە وڵاتانی دیکە چەند جۆرێک هەیە. سەلامەتی ڤاکسینەکە زۆر زۆرە یانی ئێمە دەڵێین کاریگەرە لاوەکیەکانی شتی زۆر زۆر بەسیت لە ئازار ئاوسان یان قوسربوونەی شوێنەکە دواتریان بەشی دووەمیانە گیان ێشە سەرێشە دڵ تێکهەڵاتن ڕشانەوە تا دوو ڕۆژ ئەگەر بخایەنێ دەگمەن بگاتە حەو ڕۆژ کاریگەرێکی کە تۆزێ ترسی هەبێت زۆر زۆر دەگمەنە یانی بۆ نمونە ڤاکسینی فایزەر یاخود مۆدێرنا کە جۆرێکن لە RNA pericarditis یا myocarditis واتە هەوکردنێکی کەمی دیواری دڵ یاخود پەردەی دڵ ئەمە ڕێژەیەکی زۆر زۆر دەگمەن باسکراوە و ئەمەش دواتر چارەسەر ئەبێت بەڵام تۆ بەراورد کەی لە کۆمەڵگای خۆمانا دەتوانین بڵێین ئێستا کەمتر 5% ی هاوڵاتی خۆی کوتاوە بەڵام وڵاتێکی وەکو ئیسرائیل دەڵێ گەورە ساڵانمان 90% ی بەرەو سەرەوە خۆی کوتاوە یانی ئەم ڕێژەیە زۆر زۆرە فەرقەکە واتە توشبوون ئەبێت بەڵام توشبوونەکە ئێمە تێبینیەکەین ڕۆژانە لە نەخۆشخانە لە هاوڵاتیان دەپرسین لای خۆمان ئەڵێن ڤاکسینی کردوە نەخێر نەیکردوە واتە توام بڵێم لە 100 نەخۆش لانەکە 15 کەسی یاخود 20 کەسی ئەگەر ڤاکسینی کردبێ بەڵام ئەوانەی کە ڤاکسین نەکەن ڕاستە هەندێ جار دەگاتە توشبوونی مامناوەند دەگمەنیان بگەنە سەخت بەڵام نەجاتیان دەبێت و چاک دەبنەوانێ زۆر. ویستم باسی ئەوە بکەین ئەو کەسانەی کە ڤاکسینەکە ئەکەن ڕەنگە هەندێک کەس وا تێگەشتبێ بڵێ من ئەگەر ڤاکسینەکەم کرد ئیتر نابێ هیچ توش بم ئایا تۆ ئەومان بۆ ڕوون کەیتەوانێ ئەگەر توشیش بێ سوودی ڤاکسینەکە چییە چۆن ئەو پارێزێ لەوەی کە تۆ ژیانت نەکەوێتە مەترسیەوانێ؟ هەر بە نمونەی بەسیت بۆتان بێنمەوە لەناو خێزانەکەی خۆمانا من دایکم و براکەم هەفتەی پێشوو تووشی کۆرۆنا بوون، بەڵام زۆر زۆر بە سادەیی گرتوویانە، نیشانەیەکی کەمیان هەبوو نەیان بوو تێیان پەڕانووە لە خوا بەزیا بێ، بە حوکمی چی؟ بە وەرگرتنی ڤاکسین کە تەقریبەن 4 بۆ 5 مانگ لەمەو پێشیش وەریان گرتووە. بۆیە ئەمە نموونەیە کە من خۆم بینیومە لەناو ماڵی خۆمانا، هەموو هاوڵاتیی کەش ئەمەی تێبینی کردووە، ئەوەی کە ڤاکسین وەرەگرێت چانسی تووشبوونی هەیە، وەک ئەوەی کە پێشبینی دەکرات بە پێی داتاکان کە بڵاو کراوانێ 94% بتپارێزێ بەس لە شێوازێکی ئەرزی واقعا بەو دەرەجەیە نیە خەڵکێکی زیاتر توش ئەبێت واتە لە نەوەتەکە لەوانەیە کە 50% ی توش ببێ بەڵام توشبونەکەی زۆر زۆر سادەیە ترس لەسەر ژیانی دروست ناکات و چەند ڕۆژێکی کەما تێ ئەپەڕێنێ خۆی ڕاستە ئەو داتانەی کە لەناو تاقیگە پێشکەش ئەکرێت دواتر لە ئەرزی واقعا تۆزێ فەرقێکی ئەبێت بەڵام سەیرەکەی ئەنجام و ئاکامی کۆتایی زۆر زۆر نزیکە لەیەکەوانێ. بەڵێ و ئەو نەخۆشانەش کە داخڵ کراون بۆ نموونە لە ماوەی پێشوە باسی نەخۆشخانەکانی ڕانیە کرا کە ڕێژەیەکی زۆر زۆر نەخۆش هەیە و ڕەنگە جێگە نەوایە بۆ نەخۆش باسی ئەوەیان کرد کە ئەو نەخۆشانەی داخڵ بوون هیچیان ڤاکسینیان نەکردووە واتە ئەمە ئاماژە بۆ ئەوەیە کە. تۆ ڤاکسینەکەو نەگری ئەگەر بیگری ڕەنگە زۆر بە قورستر بیگری ئەمە پەیوەندی بە تەمەنتەوە نیە گەر بڵێ من کەسێکی گەنجم ڕەنگە بە سوکی بیگرم و تێپەڕێ و گوێ نەیتێ. بەڵێ ڕاست دەکەی خۆ من و هەموو پزیشکانی پسپۆڕی هاوکارمان لەناو قاوشەکانەوە بە تایبەتی چاودێری ورد و قاوشی ئاسایی کۆرۆنا ڕۆژانە یانی ئێستا ئەم دەقەی قسەلەگە جەنابتا ئەکەم هاوڵاتیمان لایە تەمەنی 24 ساڵە لێتی 28 ساڵە 30 ساڵی لێ بۆ 32 ساڵ هاوڵاتی لێ بۆ دووگیان بۆ کە هەر تەحەمولی نەکردوە بەڕاستی زۆر زۆر ترسناک بووە ڕاستە ڕێژەی زیادیان ئەوانەن کە تەمەنیان بەرەو سەرەوەیە و نەخۆشی درێژخایەنیان هەیە بەس ئەمە مانای ئەوە نیە من هاوڵاتی بترسێنم ئەمە وەکو تەشجیعێک ئەیکەم بۆ ئەوانەی کە تەمەنیان لە سەرو 50 ساڵەوە کە نەخۆشی درێژخایەنیان هەیە ئەوان تەشجیع بن زیاتر بچن بەرەو ڕووی ڤاکسین ئەگەر کەسانی گەنج و تەندروست باش لەناو خێزانەکانیانە بڵێن پێویست ناکا و هەندێ نا ئەوان گوێ لە قسەی پسپۆڕان بگرن لە لە سەرچاوە زانستیەکانەوانێ لە لای پێگەی فەرمی تەندروستیەوانێ کەسانی بە تەمەن و نەخۆشی درێژخایەن بچن و هاوڵاتیانی دیکەش وەک کەسی گەنج من برای خۆم کە توش بووە بەڕاستی لە من مناڵترە و توش بووە دوایی کە ڤاکسینیشی وەرگرتووە و دوو ئێستا باسی چیش دەکەین وەرگرتنی دۆزەکانی تری ڤاکسین نەک هەر تەنها ئەوەی کە وەردەگیرێت دۆزی یەکەم و دووەم کە سێ هەفتەی بەینە لە بەین بە پێی جۆری ڤاکسینەکە و ئێستا سەنتەری کۆنترۆڵکردنی نەخۆشیەکان ناو ئەمریکا پێشنیاز دەکات ئەوانەی کە بە سەختی مەناعەیان نزمە واتە بەرگری جسمیان زۆر لاوازە یەکێک کە چەندین گورچیلەی کردوە یەکێ چارەسەری کیمیای وەرەگرێ یەکێ نەخۆشی درێژخایەنی شەکرەی هەیە و کۆنترۆڵی زۆر خراپە ئەمانە دەتوان دوای دۆزی دووەم کە سێ هەفتەی بەینە دۆزی سێم وەرگرن بە 28 ڕۆژ بەدوایە واتە چوار هەفتە. بەڵێ. واتە 28 ڕۆژ دوای ئەوە توانین دۆزی سێم وەرگرێتەوە بەڵام هاوڵاتیەکی کەی ئاسایی یاخود کەسانی کە لە تەندروستیا ئیشەکەن بەرکەوتنیان هەیە دەتوانن دوای شەش مانگ دۆزی سێم وەرگرنەوانێ. بەڵێ. واتە دۆزی سێیەمیش ئێستا زۆر گرنگە کە بکرێت و پشتگوێ نەخرێت. پرسیاری ئەوە ئەمەوێ بکەم ئەگەر یەکێک دۆزی یەکەمی وەرگرتبێت و دوای ئەوە بۆ دۆزی دووەم لەو کاتەی خۆیان کە بۆی دیاریکراوە نەیکردبێ ئەم کەسە چی بکات؟ ئەبێ لە سەرەتاوە دۆزەکان دووبارە بکاتەوە؟ ئەمە ڕاستی قسەی زۆر لەسەرە. ئەو 21 ڕۆژە و سێ هەفتەیە کە دانراوە پێڵێن باشترین کات کە دیاری کراوە بۆ نمونە ئەگەر ئەوان 500 کەسیان وەرگرت پێ تاقیکردنەوەیان لەسەر کردبێتن لەوانەیە کە سەتیان لە 15 ڕۆژە کیفایەت بووبێت سەتیان لە 25 ڕۆژە پەنجایان لە 30 ڕۆژە هەر ئاسایە بەڵام کە ڕێژەیەکی مامناوەند وەرەگرن 21 ڕۆژ و 20 ڕۆژە کە باشترینە بۆیە ئەگەر کەسێک پێنج ڕۆژ دە ڕۆژیش دوا بکەوێت دۆزی دووەم وەرگرێ کێشەی نابێت پێویست بۆ ناکا بڵێی لە سفرەوە دەست پێ بکاتەوانێ ئەمە پێڵێن optimization واتە باشترین کات کە دیاری ئەکرێ بەڵام کەسێک هەیە ئەڵێ من گەشتێکم هەیە ئەمەوێ بە 28 21 ڕۆژەکە نا سێ ڕۆژ زووتر وەریگرم ئەتوانرێ هاوکاری بکرێت کێشەیەکی بۆ دروست ناکا بەڕاستی. بەڵێ دکتۆر ئەو کۆمەڵە خەڵکانەی کە وەریەگرن بێگومان کەسانی هەموو کەسێک ئەتوانێ وەریگرێ لە پێشووترا خانمانی دوگیان ئەترسان بێگومان دوایی باس کرا کە بۆ خانمانی دوگیانیش سەلامەتە ئەم ڤاکسینە تۆ باسی ئەومان بۆ بکە کە تا چەند سەلامەتە بۆ خانمانی دوگیان و هیچ مەترسیەکی نییە و ئایا ئەمان بۆچی خانمانی دوگیان زیاتر لە مەترسیە ئەبن ئەگەر توش ببن وەک لە کەسێکی تر؟ بەڵێ خانمانی دوگیان نەک هەر بۆ تەنانەت کۆرۆنا بۆ زۆر نەخۆشی تری هەوکردن ئەتوانین بڵێن لە گروپێکی ترسدان پێڵێن risk وەکو نەخۆشیەکی درێژخایەن یاخود زۆر بەتەمەن حسابی بۆ ئەکرێ بە هۆکاری تێکچوونی فیسۆلۆجی جسمی کاریگەریی زۆر ئەکاتە سەر کۆئەندامی هەناسە و کۆئەندامی دڵ هەموو سیستەمەکانی بۆیە پێشبینی دەکرێت و پێشنیازیش کراوە لەلایەن کۆمپانیای بەرهەمهێنانی ڤاکسینەکانوانێ کە خانمانی دووگیان بەڵێ بچن ڤاکسین وەربگرن و ترسی نیە لەسەر کۆرپەلەکەی تەنها هەندێک کۆمپانیا دەڵێ ئێمە پێشنیاز دەکەین لە شەش هەفتەی یەکەم تا نۆ هەفتەی یەکەم ئەگەر چاوەڕێ بکات دواتر لە دوای نۆ هەفتەی یەکەمی دووگیانی وانە ڤاکسینەکان ئەمەش ماوەیەکی زۆر کەمە ڕەنگە ئاسایی بێ گەر خانمەکە پێشەوە وەری گرتبێ. بکات بەڵێ. بەڵێ. ئەوەندەی پێی دەزانێت کە دووگیانە بەڵێ دەتوانێت دواتر بچێت ڤاکسینەکە بکات. بەڵێ و شتێکی تریش لە خانمانی دووگیانە ئەوەیە کە تەنها خۆی نییە ئەمە ژیانی کۆرپەلەکەشیەتی ڕەنگە ئەگەر تووش ببێت ئێمە لە نەخۆشخانەی مناڵان زۆر جار بینومانە ئەو مناڵانەی کە لە سکی دایکیانا بوون دایکیان تووشی کۆرۆنا بووە لە مانگەکانی ئەخیرا مناڵەکە کە لەدایک بووە مناڵەکەش نەخۆش بووە ڕەنگە کۆرۆناکە بە تەواوەتی لە جسمی مناڵەکانە بەڵام ماکەکانی نەخۆشیەکە بە مناڵەکەوە دیار بووە تووشی گرفتی دڵی کردووە تووشی چەند گرفتێکی تری کردووە کە ڕەنگە زۆر مەترسی خستبێت سەر ژیانی. بەڵێ ڕاستە. دکتۆر لەم کاتەی ئێستایا کە قوتابخانە چەند ماوەیەکە کراوەتەوانێ. هەست دەکەین ئێمە لە ناو قوتابیانە ڕێژەی نەخۆشکەوتن زیاتر بووە، جا ئەمە گەر ئەنفلۆنزای ئاسایی بێ یا کۆرۆنا بێ ڕەنگە زۆرجار کەسەکان نەچن بۆ پشکنین، بەڵام ئێستا لە هەموو جیهانا بەپێی guideline ی ئێستا ئایا لە چ تەمەنێکەوە مناڵەکان ئەتوانن بکوترێن و ڤاکسین وەرگرن بە سەلامەتی بۆ ئەوەی کە ئەو ڕێژەی بڵاوبوونەوەی کۆرۆنا لە ناو قوتابخانە و لە ناو مەکتەبەکانیشا کەمتر بێتەوە؟ بەڵێ. خۆی تێکەڵبوونی نیشانەکانی کۆرۆنا لەگەڵ هەر پەتایەکی وەرزی بێ، هەر جۆرێک لە ڤایرۆسەکان بێ، پێویست ناکات ناوە زانستییەکان بڵێین، تۆزێ سەرلێشێوانی دروست کردووە و بە تایبەت هاوڵاتی خۆی دڵڕەوێنی خۆی ئەکات وەڵێ پەتایەکی وەرزی ئەمە کێشەیە بەڕاستی سێرەکەی لەم کاتە کۆرۆنا کۆڤید 19 نیشانەکانی وەکو چیەت هەر زۆر زۆر بە سادەی وەکو هەڵامەتێک هەندێک جار سکچوونی لەگەڵە گیانێشەی خۆ پەتاکانی دیکەش وان بۆیە بەم دڵڕەوێنەی خۆی بۆی خۆی نەترسێنێ ئەگەر مناڵەکەی شتێکی وای گرت پێ لە مەکتەب وە لە قوتابخانەوە دەڵێت پەتایەکی وەرزی گرتووە ئەینێرێتەوە بۆ قوتابخانە تێکەڵی کەس و کاری دەکات یانی بڵاوبوونەوەیەکی زۆر زۆر خێرا دروست بووە ناو قوتابخانەکانە لەم فەترەی هەفتەی پێشووم دوو هەفتەیە بەڕاستی ژمارەیەکی بێشومار قوتابی و لە بە هۆکاری ئەمانیش و هاوڵاتیانی گەورە ساڵان کە دەچنەوە ماڵەوە ئەوانیش تووش بوون. بەڵێ وەکو باست کرد ڕەنگە دایک و باوکە بە ئاسایی وەریگرێ ئەڵێ مناڵەکەم تای هەیە ئەینێرێتەوە بۆ قوتابخانە ئەویش کۆمەڵە قوتابی تر تووشەکە ئەوان هەمووی ڕۆنەوە بۆ ماڵەوە کەسانی نزیک و کەسی دەرەجە دووی خۆیان تووشەکەن. بەڵێ هەندێ جار تەنها تەسەور کە بە تا و سکچوون دەستی پێ کردووە یانی مناڵەکە دوو ڕۆژ سکی چووە دواتر دەستی کردووە بۆی کە هەست کا هەڵامەتی هەیە ئێ خۆ تۆ با هەڵامەت بێ بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە بێت شەرت نیە تەنگە نەفەسی بکا مناڵەکە هاتووە کۆکەیەکی بەسیتی هەیە و دەنگی گۆڕاوە و سکچوونێکی هەیە ئێ کۆرۆنا دەرچووە دواتر سەیرەکەی لەناو قوتابخانەکە 30 مناڵ و چەند مامۆستایەک و کەسوکاری خۆی تووش کردووە و بڵاوبوونەوەیەکی خێرا بەناو ئەو خێزانانە. بۆیە ئەگەر تۆ دڵنەوێنی خۆت کەی تەوانێ بەوە مناڵەکە نەبی بۆ پشکین ئەمە هۆکارێکی خراپە بەڕاستی وە لەناو کۆمەڵگاش هەمێ تێبینیمان کرد ئەم هەفتەی پێشوو بۆچ زۆر ڕوویدا ئەم حاڵەتانە. دکتۆر لە چ تەمەنێکەوە ئەتوانین ڤاکسینی بەین بە مناڵەکان لە چ تەمەنێکەوە سەلامەتە؟ بەڵێ CDC ئەمریکی واتە سەنتەری کۆنتڕۆڵکردنی نەخۆشیە گوازراوەکان دەڵێت لە تەمەنی 12 ساڵ بۆ بەرەو سەروانێ دەتوانێت ڤاکسین وەرگرێت بە تایبەت کەین باسی کەین فایزەر بایۆنتێک ئێستا ناوەکەی وا خەریکە گۆڕن بە ناوی کەک کۆمیرناتی پێڵن کۆمێرناتی ناوی ڤاکسینەکان گۆڕیوە لەبەر ئەوەی ئەم ڤاکسینانە کە دروست دەکرێن لە پێشا پێڵێن emergency use هەندێک جار موافەقەتی تەواوی وەرنەگرتووە لە مانگی یەک و دوو کە دەست کراوە بە بەکارهێنانی فایزەر تاوەکو مانگی هەشت لە 23 هەشت تا ئەمڕۆ 23 مانگە یەک مانگ پێش ئێستا موافەقەتی FDA بۆ وەرگیراوە واتە ناوەکەشی گۆڕدراوە دەتوانێت لە پێشا لە 16 ساڵ بەرەو سەرەوە بەڵام ئێستا ڕەزامەندی وەرگرتووە لە 12 ساڵ بەرەو سەرەوە وەربگیرێ ڤاکسینی فایزەر. بەڵێ. دکتۆر هەندێ جار کاتێک کە کەسێک تووشی کۆرۆنا بێ ڕەنگە کەسەکە خۆشی بزانێت بەڵام ئاساییە بەلایەوە کە تێکەڵی خەڵک ببێت یاخود ئەچێتەوە سەر کارەکەی تۆ باسی ئەومان بکە چەند گرنگە کە تۆ ئەگەر دڵنیاش نیت کە کۆرۆناتە ئەگەر بە قەناعەتی خۆش ئەنفلۆنزایەکی وەرزیە یاخود سەرمات بووە چەند گرنگە کە تۆ خۆت لە ماڵەوە بێڵیتەوە تێکەڵی خەڵکی تر نەبیت بۆ ئەوەی کە بتوانین تا ڕادەیەک کۆنتڕۆڵی ئەم وەزعە بکەین کە ئێستا زۆر زۆر بە خراپی کۆرۆنا بڵاو بۆتەوە. خۆی بەڕاستی ئەوە کێشەیەکی گەورەی کەوتە سەر ویژدانی هاوڵاتی خۆی. ئێمە زۆر زۆر تێبینێکین خەڵک هەبووە خەیات بووە بەرگدروو بووە چۆتە سەر ئیشەکەی خۆی وتێتی بەرگدرووەکەی خۆمەکەم ناتوانم واز لە کارەکەم بێنم بژێویم لەسەرەوەی بەس باوەڕ ناکەم کەسێک بە چەند ڕۆژێک پێنج ڕۆژ 10 ڕۆژ بژێوی ژیانی بەو دەرەجەیە بێ کە بێتە مایەی نەخۆشکەوتنی خەڵک و گیانلەدەستدانی هاوڵاتی دیکە نەتوانێت بژێویەکەی بەردەوام بێت لە فەترەی پێنج ڕۆژ 10 ڕۆژ لە ساڵێکا. و هاوڵاتی دیکەی لەناو چێشتخانەکان، ناو پێشانگاکان، ناو دوکانەکان، ناو بازاڕە، کۆرۆنایەتی خۆشی ئەزانێت پشکنینی کردووە، هەر دوو ڕۆژ ئەگەر خۆی بگرێ لە ماڵەوە سەری سێیەم ڕۆژ ماسکێک ئەکا یان نایکا ئەچێتەوە سەر کارەکەی و کۆکەیەکیشی هەیە. من خۆم چەندین جار تێبینی ئەکەین کە دەچینە ناو بازاڕ و تێکەڵی خەڵک ئەبین، ماکوێتە سەر هۆشیاری هاوڵاتی ئەوەندە بزانێ کە لە ڕووی ئینسانیەتەوە لە ڕووی دینیەوانێ بەڕاستی شتێکی پەسەند نەکراوە و و تاوانبارە ئەو کەسانە. بەڵێ دکتۆر دوای وەرگرتنی ڤاکسینەکەت ئایا کەسەکە پێویستە کە هیچ شتێکی دیاریکراو بکات یاخود هیچ هیچ شتێکی تایبەت هەیە لە دوای وەرگرتنی ڤاکسینەکە کە کەسێک بیکات؟ نەوەڵا هیچ شتێکی ناوێ بەڕاستی ڤاکسینەکە هەر خۆیەتی چاوەڕێکەی بزانی تەنها ئازاری شوێنەکەت دەبێ یاخود نیشانەیەکی کی تۆزێ گشتگیرتە بێت بۆ فەترەی ڕۆژ یا دوان و ئیشەڵا ئاکامی خراپی نابێ کە وتمان زۆر زۆر دەگمەنە بۆیە هەر لە شاری سلێمانیدا تێبینیمان کردووە دەگمەن ئەگەر کەسێک هاتبێ کێشێکی زۆر زۆر گەورەی هەبووبێ کە لەوانەیە کە لە ئێستا دەیان هەزار کەسیش ڤاکسینەکەی وەرگرتبێ بۆیە زۆر زۆر سەلامەتە و ئێمە پشتگیری هاوڵاتیان ئەکەین و تەشجیعیان ئەکەین بۆ وەرگرتنی. بەڵێ دکتۆر کاتێک کە کەسێک ڤاکسینەکەی وەرگرتووە ئەوە دۆزەکانی خۆی تەواو ئەکا ئەم کەسە تاوەکو چەند پێشبینی ئەکرێت کە بەرگری هەبێ بۆ نەخۆشیەکە و ئایا پرسیارێکی تر هەر لەگەڵ ئەوەیا بیکەم ئایا دوای ڤاکسین ئەبێ ئێمە هەر ماسک ببەستین یا تەواو ئیتر کەسەکە بڵێ من ئازادم ماسک نابەستم و ئەڕۆمە دەرەوە؟ بەڵێ وەڵام با وەڵامی پرسیارەکەت بەمەوانێ لە ڕووی زانستیەوانێ ڤاکسین کە وەردەگری بە پێی جۆرێ بۆ جۆرێ فەرقەکا ڤاکسینی کۆرۆنا ئەوەی کە پێشنیار کراوە لە سەروو 10 ڕۆژەوانێ ئینجا بەرگریەکت بۆ دروست ئەکا کە بتوانی تێکەڵی خەڵک بیت تێکەڵ بوونەکەش بە مانای وانا ماسک لابەری تەقریبەن چوار پێنج مانگێ لەمەو پێش جۆی بایدن وتی دەتوانن لە ڕێگەی CDC ەوە قەرارێکی دەرکرد ماسک لاببرێت تەواو. بەڵێ بۆیە ئەم پرسیارەم کرد چونکە زوو زوو بڕیارەکان ئەگۆڕن. بەڵام تەقریبەن مانگێکی بەسەرا نەڕۆشت شەپۆلێکی کە لە ئەمریکا بڵاو بووانێ بۆیە قسەکەیان ڕاگرتەوە وتی ئێمە نەخێر قسەکەمان سەح بەکەین وانێ داوا لە هاوڵاتیان ئەکەین لە تێکەڵ بوون چونە شوێنی قەرەباڵغ ماسک بکەن نەیوت لە شوێنی ئاسایی وتی لەناو خێزانەکەتا لە شوێنی ئیشەکەی خۆت ئەگەر لە ئۆفیسێکی بەس خۆتی لایە کەسێکی دیکەی لێ زۆر زۆر پێشنیاز ناکا ماسک بکەی گەر ڤاکسینی تەواو کرد بەڵام کە چوونە بازاڕ و تێکەڵ بوونی خەڵک بەڵێ ئێستا پێشنیاز کراوەتەوە کە ماسک بکرێت. و ماسکی شتێکی زۆر سادەیە و زۆر ئاسانە ڕەنگە قورسیەکی وا بۆ کەس دروست نەکا ئەگەر بیبەستێ و شتێکی تریش ئەوەیە ئێمە هەندێ جار ڕەنگە خەڵکی متمانەی لەدەست با بە قسەکانی کە ئەکرێت لەسەر کۆرۆنا ڕەنگە لەلایەن پزیشکانەوانەیە بۆیە بەوەی کە ئەڵێن شتەکان زۆرە گۆڕێ بێگومان ڤاکسینی کۆرۆنا تازەیە و ناگاتە ساڵێکە بەکارەهێنرێ بۆیە ئاساییە ئەگەر ئەو ڕێنمایانەی کە بڵاوەکرێتەوە سەبارەت بە کۆرۆنا و سەبارەت بە ڤاکسینەکە گۆڕانی تیا بێت. بەڵێ بە دڵنیایی وایە گۆڕانکاری لەم ڕێنمایە زانستیانە ئەکرێ کە تەنانەت ئەو سەنتەرە گەورە پێشکەوتوانە کە چەندین ساڵە هەیە بڵاوێکەنەوانێ بەڵام وەکو ماسک کە باست کرد ماسک کردن توێژینەوەی زانستی زۆر زۆر لەسەرە تەنانەت باسی ئەوە دەکرێت ئایا ماسکە دەبێتە هۆی کۆبوونەوەی کاربۆن دایۆکساید دوانە ئۆکسیدی کاربۆن لە جسمی کەسەکەدا یاخود دەبێتە هۆی کەمبوونەوەی ئۆکسجین نەخێر ماسک هیچ کاریگەریی نییە کە توێژینەوەی زۆر زۆر وردی لەسەر کراوە تەنها شتێک ئەڵێ هەست بە رێگریەک لە هەوادا دەکا بۆ ئەو کەسە پێویستی بە یەک تۆز زیاتر بە توونی هەناسە هەڵمژێ هیچی دیکە بۆ لە دابەزینی ئۆکسجین و گەڕانەوەی دوانۆکسیدی کاربۆن هیچ کاریگەریی نیە لەسەر تەندروستی. من لە نەخۆشخانە زۆر هاوەڵی نەخۆش ئەبینم بەو پێی کە من دایکانی دایکی مناڵەکان زیاتر ئەبینم زۆر نامورتاحە بن بەوەی کە ماسکەکەیان پێوەڵە قسەمان بۆ ناکرێ بەڵام ئەمە شتێکی زۆر ئاساییە ڕەنگە هەست بکەیت بێگومان کە تۆ شتێک لەسەر دەمت بێ ڕەنگە هەستی قسەکردن ئاسایی نییە. Effort effort واتە تۆزێ توانای زیاتر هەیە تۆزێ پێی هیلاکتر دەبی لە هەناسەداندا. بەڵام ئەمە ڕێگری لێ ناکا لەوەی کە خۆت و کەسانی کە بپارێزی. بە هیچ جۆرێک هیچ زیانێکی تەندروستیشی نییە. بەڵێ دکتۆر دوایین پرسیارم ئەگەر بکەم ئەو کەسەی کە تووشی کۆرۆنا بێ دوای چەند لەوەی کە چاکە بێتەوە ئەگەر ڤاکسینی نەکردبێ ئەتوانێت ڤاکسین وەرگرێ؟ بەڵێ لە دوای دوو هەفتە دەتوانێت داوای ڤاکسین بکا. دوای دوو هەفتە لە چاک بوونەوەی؟ کەسی تووشبوو کە چاک بووانێ بەڵێ بە پێی سەرچاوەی زانستی دەتوانێت کەسی تووشبوو چاک بووە داوای vaccination بکات بەڵام ئێمە پێشنیازی ئەوەیە بە پێی هەموو کتێبێکی زانستی ئەڵێ دوای سێ مانگ بچێ ڤاکسین بکات بەڵام ئەگەر کەسێ خۆی زووتر داوا بکات لەسەر داواکاری خۆی لە دوای دوو هەفتە دەتوانێت داوا بکات بەڵام ڕێنمایە زانستیەکان دەڵێن سێ مانگ. هیچ پشکنینێک پێویست دەکرێت بکرێت پێش ڤاکسینەکە پشکنینی خوێن بێ یا پشکنینی لوت بێ بە کۆرۆنا؟ نەخێر هیچ شتێک باس نەکراوە هیچ شتێک پێویست ناکات بۆ کردنی ڤاکسین. بەڵێ زۆر سوپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت بەهیوای ئەوەم کە هەموو بینەران سوودیان لەم بابەتە بینیبێت دڵنەوایی لای ئێوە دروست بکا کە ڤاکسینی کۆرۆنا هیچ زیانێکی نیە ئێمە وەکو پزیشکان زۆر ئەتوانم بڵێم هەموومان ڤاکسینمان وەرگرتووە کەسوکاری هەموومان بە ڕێژەیەکی زۆر زۆر باش ڤاکسینیان وەرگرتووە دایک و باوک و کەسانی نزیکمان بۆیە ڕێنمایی هەموو هاوڵاتیانەکەم کە بەبێ هیچ ترس و دوودڵیەک ڤاکسینی کۆرۆنا وەرگرن چونکە ئەمە تاکە ڕێگەیە لەبەردەستا بێت دوای خۆپاراستن کە بتوانی ئەگەر تووشی کۆرۆناش بوویت نەگەیتە ئەو حاڵەتەی کە بە سەختی بیگریت پێویستت بە نەخۆشخانە بێ و ژیانی خۆت و کەسانی نزیکت بکەوێتە مەترسیەوە.